حقا للرقيب أوبر ودرقان حراما لو ديواك أم تختي سليمان حراما قيلك زعيف آهي حزين إذن العشقا قرياني بكل ناڵی مەستانە حرامە سووتانی بە بێدەنگیە ئادابی مەحەبەت وەک بولبولە مەفغانە بە پەروانە حرامە وا دەربەدەرە دڵوەتەنی سینەمی ون کرد لەو شێرە خوێڕی بووە ئەملانە حرامە دەیوت کە بە ڕەحمەن مەهی ڕۆی ئەم سەنەمەم دی گەر بد ئەمە بێ خزمەتی بەدخانە حرامە من پادشەهی عیشقم و هەر داغی جنونم تاجی سەرە باقی کە لە دێوانە حرامە هەر کۆکەن و مەجنونە کوڕی کێو و بیابان غێری کون و قوشبن کە لە فەرزانە حرامە بێداغی نەدامە دڵ و بێدەردی ئەسەف جان لەم کالی بەدە دڵ لە دڵ ئەو جانە حرامە خوێناوی جگەر گۆشەی بەیتەلحەزەنێ بوو مەحوی بەسە مەیلی مەی و مەیخانە حرامە